زۆر باشە خۆشەویستان. ئێستا ئێمە لێرەدا دەستەکەین بە دروستکردنی ئەم بەشەیان ئەمەیان هەر نووسەرێک وێنەی خۆی هەیە لەگەڵ نەیم و ئیتر بۆ نمونە پیشەکەی چیە توانی تۆشەوە زیادکەیت، بەڵام ئێستاوی گرنگە لە ئێمە نەیمە و لەگەڵ وێنەکە. ئێمە چۆن توانین ئەمە بکەین؟ سەرەتا لە بەشی یوزەرس لە داتابەیسەکە تا کۆڵەمێکی تری بووە زیاد کە بەناوی ئیمەیج لە خوار پازۆردەوە. ئێمە کۆڵەمێکی تری بۆ زیادکەین بەناوی ئیمەیج. ئەمە تۆ توانین ڤارچار دانی تایپەکە یان تێکست بێ، من تێکست دانم بۆی لینکسی نێمێ، پاشان سەیڤ یەکەم. ڕاستەوخۆ من ئیمەیجەکەم بۆ زیاد کرد، فیلدی ئیمەیجم بۆ زیاد کرد. ئێمە لێرە داتوانین ناوی ئیمەیجەکان بهێنین یەک دۆت جێ پێک، چکە مە لە داهاتوو ئەگەر تۆ ئای پی ئایەکە بەشی داشبۆردی هەبوو یان بۆ منە یوزە بتوانێت یان نووسە بتوانێت خۆی ڕێکستەکە خۆی وێنەکان زیاد دەکات، بەڵام ئێمە مانیوەڵی لێرە دام داتایانی ئینێ یەک دۆت جێ پێک، دوو دۆت جێ پێک، سێ دۆت جێ پێک. باشە، ئەمەش وێنەکانە. ئێستا مە دوو کچوو کوڕێکە، با من ناوەکان بکەم بە ئەمە کچیەک بۆ نمونە شیرین. ئەمە شیرین، ئەمەش بۆ نمونە ناوێک بوونە سانە و ئەمەش سان. کاتە من ئێستا لێرەدا دوو کچوو کوڕێکم هەیە و وێنەشم بۆ داناون. ئەمە وێنەکانە، ئەمە وێنەکانت، ئەمە وێنانە تۆ نابێت لەناو ئەپی فڵەتەرەکە تا دای بنیت. باشە، ئاگادار بە، چونکە ئەمە سایزی زۆرە بە و بۆیە داتای زۆرە بە. تۆ بێت چی بکەیت لەناو ئای پی ئایەکەیە دای بنیت. باشە، لە ئێسی دۆکسا فۆڵدەری ئای پی ئایەکە دەکەیتەوە. ئەمە دوو فایلوو کە دروستمان کرد پێشتر. پاشان تۆ توانی فۆڵدەرێکی تر دروستکەی بەناوی ئەپلۆد. پاشان لێرەدا بیکەیتەوە و فۆڵدەرێکی تر دروستکە هەر بۆ جوانی بەناوی پرۆفایل، چکە جوانە شێوازێکی ئەکادیمی هەیە و پاشان وێنەکان ئەخەیتە ئێرە. مە کۆپیەکی تو وێنەکان ئەخەیتە ئێرە. زۆر باشە، کەواتە ئێستا ئەگەر ئێمە سەردانی ئای پی ئایەکەمان بکەین، ئەمە ئای پی ئایەکەی و ریفرێشێ بکەینەوە، ڕاستەوخۆ ڤالیو کی و ڤالیو ئیمەیجی بۆ زیاد کرا. ئێستا ئەگەر ئێمە لێرەدا بنووسین سلاش بۆ نمونە ئەپلۆد سلاش پرۆفایل سلاش یەک دۆت جێ پێک، ڕاستەوخۆ ئەو وێنێمان بۆێنێ کە ئێمە لەناو ئای پی ئایەکە دامانەوە، یان بۆ نمونە دوو دۆت جێ پێک ئەو وێنێمان بۆێنێت کە هەیە سێ و بە هەمان شێوە. کەواتە ئێمە ئەتوانین سوود لەمە ببینین. زۆر باشە، باشە، ئێمە چۆن توانین ئەمە دروست بکەین؟ ئەمە وەکە بینی ئەمە لیست گرید ڤیوە. باشە، ئەم گرید ڤیوە بەم شێوازێ و وە چیشە دوان لە یەک ڕیزا هەن. چۆن توانین ئێمە ئەمە دروست بکەین؟ باشە، بە ئەمە هەڵگرم بۆوانی داهاتوو، چکە بە تێروتەسەلی باسی شتێکی زۆر جوانتان بۆ بکەم. خواتان لەگەڵ.